بینەرانی خۆشەویست من سەردەشت غەفور ڕاهێنەر لە بواری فریاگوزاری سەرەتاییدا خۆشحاڵم لە بڕگەیەکی نوێدا لەسەر فریاگوزاری سەرەتایی هاتمەوە بە خزمەتتان ئەمڕۆ باس لە فریاگوزاری سەرەتایی ئەکەین بۆ کەسێک ئەگەر بەرکەوتبێ خوانەخواستە لە حادیسەیەکا بێ کە دوور بێت لە هەموومانەوە باسی مەرحەلەکانی فریاگوزاری سەرەتایی ئەکەین ئەو مەرحەلانە ئەبێ یەک بە یەک تەتبیق بکرێت لە فریاگوزاری سەرەتاییدا یەکەمین بڕگە ئەوەیە کە مەترسی مەترسی لەسەر خۆت و ئەوانی کە مەبەستمان چیە مەترسی مەبەستمانەوەیە کەسێک ئەگەر لە ناو سیارەیەکا بێت تۆ یەکەم کەس بیت فریاخەری بیت کە بتوانیت لە مردن ڕزگاری کەیت سەیرەکەیت کەسەکە بریندار بووە و لەناو سەیارەیەکایە بەنزینی لێ ئەڕوا سەیارەکە ئەو کاتە ئەگەر تۆ بتانی لەو کاتەیە فریاگوزاری سەرەتای بەم کەسە بکەیت لەناو سەیارەکایە بۆی هەیە تووشی گڕگرتن و ئاگر ببێت سەیارەکە بسووتێت ئەو کاتە تۆش دەبیتە زەرمەند لەو کاتەیە ئێمە دەبێت بە شێوەیەکی پزیشکیانە بە شێوەیەکی سەحیانە ئەم کەسە لە ڕووداوەکە دوورخێنەوە بۆ شوێنێکی سەلامەت بەڕێزان حاڵەت زۆرە، بەڵام گرنگترین حاڵەت ئەوەیە کە تۆ کەمترین ئازار بەم کەسە بگەیەنیت، یەکێک لە مەبەستەکانی فریاگوزاری سەرەتایی ئەوەیە کە تۆ کەمترین ئازار بە کەسی بەرامبەرت بگەیەنی، یارمەتی بەی بۆ چاکبوونەوە، دەبێت بە شێوەیەکی هاوکارم کاک ئاسۆ ئێستا لێرە تەتبیقێکەین وا دانێت ئەم کەسە لە ناو سیارەکایە و بریندار بووە کە تۆ یەکەمین کەسی گەیتە فریای ئەم کەسە لە مردن ڕزگارکەیت حاڵەتمان زۆرە بەڵام گرنگترین حاڵەت ئەوەیە کە لە دواوە بەم شێوە ئەینوسێنی بەخۆتەوە بەڕێزان بەم شێوە لە ناوشانیەوە دەفەی شان ئەنوسێنی بەخۆتەوە کە وا دائەنێیت ئەم کەسە هەموو گیانی شکا بێت نەک بە شێوەیەکی غێر سەحیانە پەلەکانی ڕاکێشێتە دەرەوە چونکە زۆربەی حاڵەتەکانی حادیسەی سایارە و کەوتنە خوارەوە لە بەرزی و پێکرانەکان بڕبڕەی پشتیان فەقەرەکانی مل تووشی شکاوێ بن ئەگەر بتوانێت لەو کاتە بە شێوەیەکی سەحی بێنێتە دەرەوە ئەگەری 60% بۆ سەرەوە زیاتر کەمترین کەمترین تەسحیە ئەبێت ئەو کەسە بۆیە بەم شێوەیە ئەنووسێنی بەخۆتەوە یەک دوو سێ بە یەک دوو سێ ڕاکێشی ڕات کێشا هێناتە دەرەوەی مەترسیەکە ئەو شوێنێک کە مەترسیەکەی تیابوو هێناتە دەرەوە قەراخ جادەکە دەرەوەی ژوورەکە ئەو شوێنێک کە مەترسی تیابوو نوقاتی دووەم ئەوەیە کە چی ئەکەیت بانگی ئەکەیت یەکەم جار مەترسی ئەوە بوو کە مەترسی ئەگەر هەبوو ئەهێنە شوێنێکی سەلامەت دوای ئەوە بانگی ئەکەیت کاکە کاکاسۆ کاکاسۆ دادە ئەگەر ئافرەت بوو دادە ئەگەر کوڕ بوو بانگی ئەکەیت کاکە کاکە ئازارەی تۆزێک لەبەرەوەی قسەکات سەیرەکەیت دەنگ نییە بەڕێزان ئێمە لێرەیە هەدەفی ئێمە لەوایە کە ئێستا ئەم نوقاتانە باسەکەن لە گرنگ گرانترین حاڵەتەکانی فریاگوزاری سەرەتایەوە دەست پێ دەکەن تا ئاسانترین حاڵەتی فریاگوزاری سەرەتایی وا دانێن ئەم کەسە کە دەنگی نەبێت کاکە کاکە برادەر کاکە دەنگی نییە ئێمە یەکسەر چی ئەەکەین لەو کاتەیە بتوانین یەکسەر پەیوەندی بە 122 بکەین ئیسحاب فەوری هەتا ئێمە فریاگوزاری سەرەتایی بۆم کەسە ئەکەین 122 بە فریامانەوە بێت کەسێک ئەگەر دوور و نزیک هەبوو پێڵی پەیوەندی بکە یا خۆت ئەگەر خۆت بی خۆت پەیوەندی ئەەکەیت و بانگیەکەی کەسەکە جوابی نەبوو یەکسەر چیەکەی تۆ بیرت بۆ کوێ ڕابیرت بۆ ڕاکە ئەم کەسە دەمی ڕێڕەوی هەناسەی گیرابێت دەمێکەیتەوە سەیرەکەیت ئیفرازات خوێن یا لە کاتی حادیسەکەیە لە کاتی ڕووداوەکەیە کە زەبر بەر ڕوومەت یا بەر سنگی کەوتووە شلەمەنی جێگیر بووە لە ڕێڕەوی هەناسەیە ڕێڕەوی هەناسەی گرتووە بەڕێزان ڕێڕەوی هەناسە گیرا ئۆکسجین ناڕوات بۆ مێشک و دڵ و گورچیلە ئەم سێ ئۆرگان ئەم سێ ئەندامەی لەش ئۆکسجینێکی زۆر زۆریان پێویستە ئەگەر لە ماوەی دوو تا سێ دەقەیە ئۆکسجین نەڕوات بۆ مێشک و دڵ و گورچیلە شانە و خانەکانیان لەناوەچن بۆیە ئێمە ئەبێ یەکەمین حاڵەت ئەوەیە کە هەناسە بگەڕێینەوە بۆم کەسە دەمێکەینەوە سەیرەکەین ئیفرازاتی تایە خوێنی تایە چۆن چۆنین ئەم کەسە لەو ئیفرازات و خوێنە یان تاقمی دان یا دانی ئەگەر شکا بێت یا ئەو کەسانی کە یاریچین یاریچە بەڕێزەکانمان کە لە کاتی یاریە لە زمنی یاریە تووشی بورانەوە ئەبن زمانە هەڵەگەڕێتە سەر بۆری هەناسەیان هەناسە قەت ئەبێت ئۆکسجین ناڕات بۆ مێشک و دڵ و گورچیلەی لەم کاتە یەکسەر ئێمە چیەکەین ئەم دەسە بە گۆشەی 90 ئەکەینەوە ئەم دەسەی تر ئەخەینە سەر سنگی قاچی بە گۆشەی 90 ئەم قاچەی بە گۆشەی 90 لە چاو ئاسی سنگ و سک فەقەرەکانی مل لەگەڵ کلێنچکای ئەگرین لەبەر ئەوەی وا دائەنێنم کەسە هەموو گیانی تووشی زەبری کوشندە بوو بێت و شکا بێت نابێ بە شێوەیەکی هەڕەمەکیانە لەسەر لادا مرێت ئەم حاڵەتە ئەیخێنە سەر لا بەڕێزان کە کرایە سەر لا کەسەکە ئەم قاچەی نووسێنی بە عەرزەوە ئەم دەسەی هەڵەگێڕیتەوە بۆ ژێر سەری ملی هەڵەگێڕیتەوە بۆ دواوە بەو شێوەیە بەڕێزان بەو شێوەیە ملێک دەمێکەیتەوە. کە دەمت کردەوە بە پەنجەی شایەتومان بەم شێوەیە بەڕێزان ئەبێت دەستکێشت لە دەسا بێت چونکە نابێ ئیفرازات و شتی پیس contact بکا لەگەڵ دەمی ئەو کەسەیە بەم شێوە چونکە دەم تەعقیمە ناو لەش ئینسان تەعقیمە پاکە نابێ پیس بکرێت بەم شێوە پەنجەی شایەتومان ئەبەی بە دەمیا تا حەڵقی لەیرەیە ئەی تا حەڵق لێرایکەی بە قولاپێک ئەیکەی بە قولابێک و ئەیهێنیتە دەرەوە بەڕێزان کە هێناتە دەرەوە هەر تەنێکی بێگانە یان زمان هەڵگەڕابێتە سەر بۆری هەناسە یان شوشە یان دان شکابێ لە ڕێ هەناسایە جێگیر بوو بێ هەموو ئێنیتە دەرەوە بەو شێوەیە کە هێناتە دەرەوە ئەو کەسە بڵێم 50% حاڵەتەکانی شۆفێری کە لە تووشی ڕووداوی هاتوچۆوە بن بەم شێوەیە ئەتوانیت 50% بێنێتەوە هۆشی خۆیان ئەگەر لە ماوەی پێنج دەقەیەکدا فریا بکەویت لەسەر ڕووداوەکە ئامادە بیت. دەممان پاک کردەوە دوای ئەوە مەرحەلەیەکی کەمان هەیە ئەمە حاڵەتی شیفا بوو بەڕێزان کە خستنە سەرلای پێوترێت دەممان کردەوە و ئیفرازاتەکانمان لە دەمی هێنایە دەرەوە خوێن و هەر تەنێکی بێگانە بووتمان بە پەنجەی شایەتمان ئەبین بە ئاسمانگی دەمی بەم شێوە لە حەڵقێکن بە قولابێک دوایەوە ئەهێنینە دەرەوە. نوقاتێکی تر خاڵێکی کە خاڵی سێیەم ئەوەیە کە تۆ چیەکەیت لەم کەسە هەڵسەنگاندنی هەناسە لەگەڵ نەبزە هەڵسەنگاندنی هەناسە ئایا بزانانی ئەم کەسە هەناسە ئەیات کە تۆ دەمە پاک کردوتەوە بەڕێزان گوێ ئەگریت کە ئەو کەسە هەناسە بات هەستەکەیت کە ئەو کەسە هەناسە با لە ڕوومەتی تۆ با سەیرەکەیت سەیری نیوەی سنگ و پشت و سنگەکەیت کە palpation بکە سنگ ئایا هەناسە ئەیات یا نایات لەگەڵ ئەوەیە لێدانی دڵی بۆ گری مەرحەلەی ئاخیر ئەوەیە نوقاتی حەقی لێدانی دڵ بەڕێزان شوێنمان زۆرە بۆ لێدانی دڵ وەکو لا تەنیشتەکانی سەر بن باڵەکان بن هەنگڵ و هەروەها دوو پەنج ئەم لای بۆری هەناسە دوو پەنج ئەم لای بۆری trachea لێرە شا ڕەگی تا شا خوێنبەر کە بە ئاسانی هەست بە لێدانی دڵەکرێت بەڕێزان من لێرەیە ئەگەر بتوانیت هەر شتێک لە ڕێڕەوی هەناسەیشیا هەبوو چۆڵی کەی لەبەرەوەی بە ئاسانی بتوانی دوو پەنجە ئەم لای بۆری هەناسەم گرتووە بۆ لێدانی دڵ لەگەڵ ئەوەشا گوێم گرتووە و هەستم کردووە ئەیبینم بزانم ئایا ئەم کەسە هەناسەیە سەیرەکەم هەناسە نایە بەڵام لێدانی دڵی هەیە ئەبێ لەم کاتە ئێمە چی بۆ بکەین بەڕێزان هەناسەی دەستکردی بۆ کەین هەناسەی دەستکرد بۆم کەسە ئەکرێت بەڵام لێرەیە کۆتایی ئێنین بەم بڕگە لە بڕگەی داهاتوودا باسی هەناسەی دەستکردتان بۆ ئەکەم چۆن چۆنی ئەو کەسە ئەگەر هەناسەی پێ نەیرێت هەناسەی دەستکردی بۆ ئەکەین بەڕێزە.